لەو ڕۆژەی کە زیندوو ئەبینەوە ڕووت و ڕەجاڵ، ئیلاهی بمانگێڕە لەو عەبدانەی لەژێر سێبەری ئاڵای خۆتا، لەژێر سێبەری عەرشی خۆتا یا ئیلاهی کۆیان ئەکەیتەوە. بەخوا پەروەردگارە ئەگەرچی ئێمە شایەن نەبین بەوە، بەڵام ئێمە ئومەتی پێغەمبەرین صلی الله علیه وسلم، لەم زەمەنی فیتنە ژیان بەسەر ئەبەین، کافرانی جیهان هەموو بەسەرمانەوە کۆبوونەتەوە، شەیاطینی ئینس و جین بەسەرمانەوە کۆبوونەتەوە. دەی پەروەردگارە ڕەحمەتی خۆت لەو ڕۆژە بەسەرمانە ببارێنە. ئیلاهی بمانگێڕە لەو عەبدانەی لەو ڕۆژە ناویان تۆمار ئەکرێ و ناویان ئەخوێنرێتەوە بە بەرزی. فەزحمان مەکە لەبەردەم عەبدەکانتا، مەمان شکێنە لەبەردەم خەلائیقا. چۆن لێرە گوناهەکانی ئێمەت شاردەوە، چۆن لێرە خەیاڵە خراپەکانی ئێمەت شاردەوە، تو گەورەی خۆت لەبەردەم خەلائیقا بمان شارەوە یا ئەکرەم الئەکرەمین. ئیلاهی لەو ڕۆژەی بە حەزوری پێغەمبەر صلی الله علیه وسلم شاد ئەبین، مەمان گێڕە لەو کەسانەی ئەوەندە گوناهیان کردووە پێغەمبەر صلی الله علیه وسلم شەرمەزارەکەن لەو ڕۆژەیە. بمان گێڕە لەو عەبدانەی خۆشەویستی دڵمان صلی الله علیه وسلم لەو ڕۆژە شانازیان پێوە ئەکە. ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت، بە کەڕەمی خۆت، خۆشەویستان و دۆستانمان هەر هەموو پێکەوە یا ئیلاهی لەژێر سێبەری عەرشی خۆتا یا ئیلاهی کۆمان کەرەوە. پەروەردگارا چۆن ئەم شەوە ئاوا کۆبووینەوە، چۆن هەمووان شتێک ڕای کێشان و لێرە هەموومانی دەسە جەمع کرد، تو گەورەی خۆت ئاوا لە ساحەی مەحشەرا بە دەوری پێغەمبەرەوە صلی الله علیه وسلم کۆمان کرد. ئیلاهی لێت ئەپاڕێنەوە، لێت ئەلاڵێنەوە، چۆن لەم شوێنە بە ڕەحمەتی خۆت خەوت لە ئێمە زڕاند و ئێمەت کردە عەبدی شەو، ئێمەت کردە ئەوانەی کە شەو زیندوو ئەکەنەوە. ئاوە هەر هەموومان چۆن ئەم ڕەحمەتت بەسەرا باراندین، ڕەحمەتێکی گەورە بەسەرمانە ببارێنە. لەوێ لە ساحەی مەحشەرا دڵمان جەم کە لە خزمەتی پێغەمبەرا صلی الله علیه وسلم کۆمان کە شەفاعەتی ئەومان بخە، لەگەڵ ئەوە حەشرمان کرد، بە خۆشەویستانی ئەو قەبوڵمان کرد. ئیلاهی ئەگەرچی ئێمە شایەنی خۆشەویستی ئەو نەبین، بەڵام ئەو ڕەئوف و ڕەحیمە. شەفاعەتی ئەو بۆ گوناهکارانی ئومەتی پێغەمبەرە صلی الله علیه وسلم. تو گەورەی خۆت خوایە ڕەحمەت و بەزەی خۆت بەسەرمانە ببارێنە. دوعاکانمان قبوڵ کە یا ئەکرەم الئەکرەمین. خوایە دوعاکانمان قبوڵ کە یا رب العالمین. خوایە دوعاکانمان قبوڵ کە یا ئەکرەم الئەکرەمین. تو گەورەی خۆت خوایە لە گوناهی دایک و باوکمان خۆش بە. بەخوا پەروەردگارا ئێمە کەمتەرخەم بووین بەرامبەریان، ئیلاهی داوات لێ ئەکەین تۆ لێیان خۆش بە. ئەوانەی کە مردوون، ئەوانەی کە ماون، خوایە عەفویان کە بۆ خاتری ناوە جوانەکانی خۆت. یا ڕەبی خوایە گیان داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت، بە کەڕەمی خۆت لە ئومەتی پێغەمبەر صلی الله علیه وسلم ببوورە. ئیلاهی داوات لێ ئەکەین ڕەحمەت و بەزەیی خۆت بەسەر مردووەکانمانە ببارێنە یا رب العالمین. تایبەت ئەو مردوانەی بێنازن، بێکەسن لەناو گۆڕەکانە، خوایە ڕەحمەتی خۆت بەسەریانە ببارێن. خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزە، بە ئیسمی عەظەمت ئەم دوعانەمان لێ قبوڵ کە.